سەرکۆ سەحەر بەیانیتان باش ڕۆژێکی نوێ لێوە بە هیوای ڕۆژێکی خۆش بۆ ئێوە دەخوازم و بۆ بینەرانی کورساتیش بە هەمان شێواز و بۆ بینەرانی پرۆگرامی ڕۆژێکی نوێ دیارە گومانی تێدا نییە لە ماوەی دوو ڕۆژی ڕابردوو لێرە ئەم هەناری جوانمان بینی و خواردمان و بێ ئێوە ناخۆش هەم شەربەتی هەنار و مشتەقاتەکانی دیکەی هەناریشمان لێرە تام کردووە فستیڤاڵ کەشێکی زۆر جوانی هەبوو و جیاواز بوو لە هەموو ساڵانی پێشوو. ئەمڕۆ سێیەم ڕۆژی فستیڤاڵە، ئەوەی کە دەبینرێ ڕێژەی هاتنی گەشتیار بەراورد بە دوو ساڵی پێشوو ڕێژەیەکی زۆر بەرز بوو و بووە جێگەی دڵخۆشی هەم باخەوانان و فرۆشیاران، هەم خانمانی دەستڕەنگین و هەم هاوڵاتیانی هەڵەبجە کە ئەو فۆرمەی کە پێشتر پێی ناسێنرابوون وەکو شارێک ئیفتیخاریان پێوە کرد کە شاری شەهیدان بوو، بەڵام ئێستا جارێکی تر شانازی بەوە ئەکەن کە هەڵەبجە شاری بەرهەمە خۆماڵیەکانە، هەڵەبجە شاری هەنارە و هەڵەبجە شاری ژیانەوەیە. ئەوەی کە دەبینرێت ئەمڕۆش بە هەمان شێواز ڕێژەیەکی باش لە گەشتیار هاتوونەتە هەڵەبجە و وردە وردە و بەردەوام هاوکارم وێنەکانتان بۆ بگوازێتەوە گەشتیار هەر دێنە ناو فستیڤاڵ و ئێمە لە دەستپێک و سەرەتای داخڵبوونی شوێنی فستیڤاڵی هەنارین لە ناو پارکی شاری یاری هەڵەبجە و لێرە ئەوەی دەبینرێت جێگای دڵخۆشییە، جارێ هێشتا کاتەکانی بەیانییە و دەستپێکی ڕۆژێکی نوێیە، بەڵام خۆشبەختانە ڕێژەیەکی زۆر گەشتیار لە شارە جیاوازەکانی عێراق و هەرێمی کوردستانەوە وەکو ڕۆژانی پێشوو و میوانانی بیانیشمان بینی کە هاتبوون ئێرە، بەڵام ئەبێ ئەمە بە دەرفەت بقۆزینەوە بزانین ئەم فستیڤاڵە تا چەندێک کاریگەری زۆر باشی لەسەر ئەوە هەبووە کە فستیڤاڵێکی بەم شێوازە گەورە و فراوان ئەبێت چ سوودێکی هەبووبێت لە ڕووی ئابوورییەوە هەم بۆ جووتیارەکان هەم بۆ خانمانی دەستڕەنگین بە تایبەتی بۆ ساغکردنەوەی بەرهەمی ناوخۆیی چەند ساڵێکە گلەیی ئەوە دەکرێت جووتیار باس لەوە دەکات کە بەرهەمەکانیان بازاڕی نیە بۆ ساغکردنەوە و بەرهەمەکانیان ناتوانرێت ساغ بکرێتەوە بازاڕی بۆ دروست ناکرێت من ئومێد ئەحمەدم لەگەڵە یەکێکە لە ئەندازیارانی کشتوکاڵ ئەندامی لیژنەی باڵای فیستیڤاڵیش لامان کاتە لەگەڵ کاک ئومێدا قسە دەکەم پێم بڵێ ئەم فیستیڤاڵە توانیوێتی دەرفەتێکی باش بڕەخسێنێت بۆ ساغکردنەوەی بەرهەمی ناوخۆیی و تا چەندێک لە ڕووی ئەوەی کە ئێوە لە ناو بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵدا بەردەوام بەری ئەو بابەتە دەکەوتن کە جوتیار گرفتی ئەوەی هەبوو بەرهەمەکەی بۆ ساغ ناکرێتەوە فیستیڤاڵ توانیوێتی ئەم فەراغەیە پڕکاتەوە؟ پێشەکی بەخێرهاتنتان ئەکەم، بەخێرهاتنی تەلەفزیۆنی کوردسات ئەکەم. بەڕاستی پێشەنگا و یا ڤیسیڤاڵی هەنار توانیوێتی کاریگەری خۆی هەبێ لەسەر سنوورەکە نەک هەر لەسەر ناو هەڵەبجە بەلکو لە چواردەوری هەڵەبجەش هەر لە ڕووی ئەوە کە بەرهەمەکانی جوتیاران ئەوانەیە کە بەشدارە کە بەشدارە بن ئێمە ساڵانە زیاد لە 300 جوتیاری هەنارمان بەشدارە بێ لە ڤیسیڤاڵی هەنار ئەوانە توانیویانە ئەگەر بە شێوەیەکی باش ئەدای ئیشەکەی خۆیان کردبێت توانیویانە بەو کارتەی کە پێیانە ئەو کەسەی کە بەرهەمیان لێ وەرەگرێت کارتێکی بدەنێ ساڵێکی تر پێویست بەوە نەکا بەرهەمەکانیان لێکەنەوە بیهێننە ناو ڤیستیواڵی هەڵەبجە ساڵێ تر بەو کارتانەی کە تەوزیعی کردووە خەڵکێک ئەچێت لە باخەکەی خۆیان لێ ئەکڕێت ئەمە دەرفەتێکی چاکە بۆی فەلاح ڕاستەوخۆ بەرهەمەکەی بفرۆشێ بە فرۆشیار یان پێویست بەوە نەکات بیباتە عەلوە پێویست نەکات بە بەرهەمەکەی ساغ نەبێتەوە هەر لەناو باخی خۆیان ئەتوانێت بیفرۆشێ ئەمە لە زۆر باخەوان کە بەشداریان کردوە لە ڤیستیواڵا ئەم ئەمەمان بۆ گەڕاوەتەوە بەڵێ دەور و کاریگەری تەواوی هەبووە لەسەر بەروبوومەکانیان توانیویانە بە باشی بەرهەمەکانیان بفرۆشن پێویست بەوە نەکا بیهێننە عەلوەکانەوە هانی توانیویانە هەنێکیشیان توانیویان لە ناو عەلوە لە ناو پێشەنگەکە بیفرۆشن هەنێکیشیان لە دەرەوەی پێشەنگەکە لەو سەرجادەی کە ئەگەڕێیتەوە بەرەو شارەکانی تر توانیویانە هەنارەکانیان دانێن بە شێوەیەکی باش بیفرۆشن. کاک ئومێد، هەناری هەڵەبجە لە سەر ئاستی کوردستانە هەنارێکی بەناوبانگە، دایمە باسی ئەوە دەکرا کە پێویستە ئەم هەنارە هەناردەی دەرەوەی وڵات بکرێت، بە شێوازێ لە شێوازەکان بازاڕی دەرەوەیشی بۆ ڕێک بخرێت، چونکە ساڵانە زیاتر لە 24 هەزار تەن لە سنووری پارێزگای هەڵەبجە بەس هەنار هەیە. ئەم فستیڤاڵە باسیش لەوە کرا کە پارێزگاری هەڵەبجە وتی هەنگاوێک دەنێین بۆ بەنێودەوڵەتیکردنی. ئایا لە ئێستادا ئێمە ئەگەر فستیڤاڵەکە بەنێودەوڵەتی بکرێت و کۆمپانیای بیانی بۆ ڕابکێشرێت دەتوانرێت کاریگەری زۆر باشی لەسەر بەبڕاندکردنی هەناری هەڵەبجە هەبێت و دەتوانرێت بازاڕی دەرەوەش بە ئاسانی بۆ بەرهەمی هەناری هەڵەبجە دروست بکرێت؟ بەڵێ بە تەئکید، بەڵام من پێم باشە ئەم بازاڕی دەرەوە جارێ بوەستێنین، ئێمە ئەتوانین بەس لە بازاڕی. بەس لە بازاڕی باشووری عێراقا ئەو بەشە عەرەبەکەی ئێمە بەس ئەو بازاڕەمان بۆ بکرێتەوە بەرهەمەکەی ئێمە ئەوەنە زۆر نییە بتوانێت تەختی هەموو عێراق بکات بەڵکو ئێمە توانین بەس لە تەختێکردنی بەشە عەرەبەکەی عێراقا ئێمە بەرهەمەکەمان ساخێن پێویست بەوە نەکا بینێنە وڵاتانی دەرەوە هەر لە ناوخۆی عێراقا توان بەرهەمەکەمان ساخێن بەڵکو بەڵام ئەبێ ئەمە ئیشی لەسەر بکرێت ئیش لەسەر جنوبی عێراق بکرێت ئیش لەسەرەوە بکرێت عەرەب برا عەرەبەکان هاورد یان بێنە ئەم سنوورەوە لێرە بەرهەمەکان وڵاتەکانی چواردەورمان سووریایە ئێرانە ئەوانە خۆیان بۆ خۆیان بەرهەمی هەناریان هەیە و ڕێگە ئەو نادەن وەکو تورکیا ئەوانە ڕێگە نادەن ئێمە بەرهەم بەڵام خواروی عێراق بۆ ئێمە ئەبێتە بازاڕێکی باش ئێمە ئەگەر بتوانین کار لەسەر ئەوە بکەین بەڕای من کار لەسەر ئەوە بکەین باشترە وەک لەوەی بەڵام ئێمە. ڕەنگە لە دیدێکی دیکەوە سەیری ئەوە بکرێت، بۆ نموونە هەناری هەڵەبجە گەر بچێتە بازاڕی دوبەی فۆڕمی کورد بە شێوازێکی دیکە بناسێنێ، بچێتە بازاڕەکانی ئەوروپا، بچێتە بازاڕی بەریتانیا، بچێتە بازاڕی بازاڕەکانی ئەڵمانیا، فۆڕمی کورد لە فۆڕمێکی دیکەوە بگۆڕێ بۆ فۆڕمێکی بنێچەیی خۆی کە ئێمە نەتەوەیەک بووین کە لەسەر ئەساسی کشتوکاڵ پێشتر ناسنامەیەکی دێرینمان لەسەر ئەوە هەیە کە خاکەکەمان خاکێکی بە پیتی کشتوکاڵی بووە. ئەم بە نێودەوڵەتی کردنە و ئەم بە بڕاند کردنە، ناردنە دەرەوەی هەنار، پێتوانیە ئەتوانێت فۆرمێکی دیکەی شانازی بە کورد ببەخشێت و لە ڕووی نەتەوەوە بتوانێت قۆناغێکی دیکە ئێمە بەرێتە پێشەوە؟ بە تەئکید، چونکە زۆربەی وڵاتان بە بەرهەمەکانیان ئەناسرێنەوە، یانی ئەو بە بەرهەمانەی هەیانە، ئێمە پێشتر لەوە چێ بە نەوت ناسرابین وەکو عێراق، بەڵام ئیستا ئەکرێت بە بەرهەمی هەناریش بناسرێن، پێشتر عێراق بە خورما ناسراوە، ئیستا ئەکرێت بە بەرهەمێکی تریش بناسرێت، بەڵێ بە تەئکید ئێمە توانین لە دەرەوەی وڵات بەو بەرهەمە ناوازەی کە هەمانە خوا کەش و ئاوایەکی گونجاوی پێداوین بۆ بەرهەمێنانی هەنار کە ئەتوانم بڵێم لەسەر ئاستی جیهانا تام و لەزەتی هیچ هەنارێک نەتوانێت منافەسەی هەناری ئێمە بکا، بەڵێ بە تەئکید ئەگەر کاری باشی لەسەر بکرێ ئەگەر توجاری زۆر زۆر بە ویژدان و بە ئینساف بێنە ناو ئەم ئیشەوە بەڵێ بە تەئکید ئەتوانێ ئەم بەرهەمەمان زۆر قۆناغ ببڕێت و زۆر بڕواتە پێشەوە. ئەوەی کە تۆ باسی ئەوەت کرد کە پێویستە جوتیار بە ئینسافەوە بە چۆن ئەڵێ بڕوا بەخۆبوونێکی باشەوە بە چۆن ئەڵێ بە ئاماناتەوە مامەڵە لەگەڵ بەرهەمەکە بکات و وام ئاراستەی بکاتە دەرەوەی وڵاتم بۆ ناوەوەی وڵات بەڵام ئەمە پێویستی بە ڕێکخستن نییە پێت وانییە پێویستە لە سەراستی عێراق کار بۆ ئەم پرسەیش بکرێت و هەناری هەڵەبجە تا چەندێک لە ڕووی زانستیەوە پێویستە کاری لەسەر بکرێت و ئەو جوتیارانە ڕابهێنرێت کە باشترین بەرهەم بێنن ناوەوە و باشترین بەرهەم بەرهەم بێنن ئێوە وەکو بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵ پلانتان بۆ بە زانستیکردنی بەرهەمهێنانی هەنار چییە و تا چەندێکیش خەمی فۆڕمە یاسایەکەی دەخۆن لە ئایندەدا بۆ ئەوەی کە گەر هەنگاوی بە نێودەوڵەتی فیستیڤاڵی هەنار نرا و کۆمپانیای بیانی هاتە ناوەوە ئەو وەختە هەنارێک بڕواتە دەرەوە بە پشتیوانی هەم چۆن ئەڵێی کۆدێکی هەرێمی و کۆدێکی عێراقی لەگەڵدا بێت و لە هەمان کاتدا بەرهەمێکی بە زانستی بەرهەمهێنراو بێت، بەرهەمێک نەبێت بە موادی کیمیاوی بەرهەم هاتبێت و بڕواتە دەرەوە لە پشکنینەکاندا دەرنەچێت و دوایی بە زەرەر بۆمان بشکێتەوە، بە زانستیکردن چەندێک گرنگە بۆ ئەوەی کە هەنگاوی بۆ بنرێت لە ئایندەدا و بەتایبەتی ئەمە ئەرکی ئێوەیە وەکو بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی هەڵەبجە چۆن کار بۆ ئەمە ئەکەن زیاتر جوتیار وشیار کەنەوە؟ ئێمە بێ لە ڕووی ڕاهێنانەکانەوە کە بە جوتیاران ئەکرێت و ئەوان پێ بڵێن بەڵێ ئەم بەرهەمەی تۆ بەرهەمەیەکی ناوازەیە بەڵام بەرهەمەکەی تۆ ئەبێ ئۆرگانی بێت ئەبێ ئەو بەرهەمە بێت کە لە دەرەوە لە قەرەنتینەکانە زۆر بە ئاسانی تێپەڕێت و هیچ کێشەیەکی تەندروستی بۆ دروست نەبێت ئێمە نایشارینەوە بەرهەمەکانی وڵاتی ئێران لەم چەند مانگەی پێشووە بە حوکمی ئەوەی کە مەوادی زیاد بەکارهێنرابوو یا کاری لەسەر کرابوو کە لە زۆربەی وڵاتە گەڕێنرایەوە ئەمەش خۆی بۆ خۆی کاریگەریی خراپی هەبوو ئەگەر ئەم بەرهەمەی ئێمە یەک جار لە سنوورەکانە بگەڕێتەوە قسەیەکی زۆرمان بێت سەر ئەو کاتە ئەوەی پێشوویش هەمان بووە لە دەستمان ئەچێت بۆیە پێویستەکە ئەم بەرهەمەی ئێمە بە شێوەیەکی ئۆرگانی بەرهەم بێ و ئێمە کاریشمان لەسەر کردووە بەڵام ئەم کارانەی ئێمە بە هێواش ئەچێتە پێشەوە، چونکە جوتیار بۆ خۆی تا بەرهەمەکەی پارەیەکی باش نەکات ناتوانێت خۆی لە هەنێ دەرمانی کیمیایی بپارێزێت و پەنا بەرێت بۆ هەنێ دەرمانی ئۆرگانی کە لە ڕووی نرخەوە زیاتری تێچێت و ئیستیجابەشی کەمترە چونکە کوشتنەکەی کەمترە چونکە عەزێتی زیاترە بۆ جوتیارەکە بەڵام ئەگەر جوتیارەکە بەرهەمەکەی پارەی باش بکات ئەویش ئەکرێ پارەی زیاتر لە ئیشەکەیا سەرف بکرێ بەرهەمێکی ئۆرگانی بەرهەم بێ ئەوەش پێویست ئەکا کۆمەڵێ ڕێکخراو بێنە ناو ئەم ئیشەوە و دەعمی جوتیاران بکەن کە پێش ئەوەی بەرهەمەکەی بێتە بەرهەم پارەی بۆ سەرف بکەن و پارەی لە جوتیارەکە وەرگرن تا ئێمە بتوانین بەرهەمێکی زۆر ناوازە پێشکەشی ئەو وڵاتانە بکەین لەوێ هیچ کێشەیەکی بۆ نەیەتە پێشەوە تا بەرهەمەکەمان بەرهەمێکی ئۆرگانی داخڵ بێت و ئێمەش جوتیارەکانمان سوودی لێ ببین. جارێکی دیکە بگەڕێینەوە بۆ باسی فستیڤاڵەکە بە کاملی بینیمان لۆدێکی زۆر زۆر دروست بووبوو و خەڵک بە حوکمی ئەوەی کە ئەڵێ ماوەی سێ ڕۆژە با زوو بڕۆم و فریا بکەوم، بینیمان دوێنێ وەکو بەڕێوەبەری گشتی گەشت و گوزار ئەیوت دەرزی هەڵە بەر زەوی ناکەوێت ئەوەنە خەڵکی لێ بوو و شەویش تا درەنگانێک هەموو هەڵەبجەیەکان دەرگاکانیان واڵا کردبوو گەر کەسێک لە ناو جادە گیری خواردوە بگەڕێتەوە ئەمە جێگای دڵخۆشی بوو کە ماڵەکانیان واڵا کردبوو بەڵام ئەمە ئەگەر ڕۆژەکانی درێژ بکرێتەوە ئێوە لە لیژنەی باڵا هەڵسەنگاندنتان بۆ ئەم پرسە بۆ ئایندە چۆنە ئەگەر ڕۆژەکانی درێژ بکرێتەوە چونکە لە سەرتاسەری عێراقەوە خەڵک بۆی هاتبوو لە حلە هاتبوو لە سەماوە خەڵکی بۆ هاتبوو لە بەغدادەوە بۆی هاتبوو کۆمپانیا بیانیە گەشتیاریەکان خەڵکی دەرەوەیان هێنابوو ئەم فستیڤاڵە لە سێ ڕۆژ زیاتر بکرێت ماوەکەی درێژ بکرێتەوە باشتر نییە ئەوە بینیمان چۆن سەری سەیر دەکەین لە دهۆکەوە ڕۆژێ پێش فستیڤاڵ خەڵک هاتبوو لە بادینانەوە هاتبوو شارەکانی هەموو هەرێم لێرە بوون عراق لێرە بوون پێویستی بە ماوە درێژکردنەوە نییە یا بە ڕێکخستنێکی باشتر؟ بیرمان لەوە کردووەتەوە کە ماوەکەی درێژ بکەینەوە، بیرمان لەوە کردووەتەوە کە ساڵی داهاتوو چوارشەممەشی بخەینە سەر، یانی چوارشەممە و پێنجشەممە و جومعە و شەممە ئەو دوو ڕۆژی ئەکەوێتە بەر عوتڵەوە، خەڵک ئەتوانێت خەڵکی دەرەوە، چونکە قوتابخانەکان کراونەتەوە، ئێمە لە وەرزێکا یکەین کە قوتابخانە کراوەتەوە، دەوام هەیە لە شوێنان، بۆیە تۆزێ زەحمەتە لە شارانی ترەوە کە قوتابخانە هەیە بێ، هەوڵمان داوە کە چوارشەممەش بخەینە ناو لیستەکەوە تا خەڵکی سنووری هەڵەبجە ڕۆژانی چوارشەممە و پێنجشەممە خۆیان بێن داوایان لێ بکەین کە ڕۆژی پێنجشەممە و جومعە ئەوان نەیەن یانی داوا لە خەڵکی هەڵەبجە بکەین بە دڵێکی گەورە لێمان وەرگرن کە ڕۆژانی جومعە و شەممە ئەوان نەیەن بۆی خەڵکی دەرەوەی هەڵەبجە بێت و ئەم لۆدە گەورەمان لەسەر دروست نەبێت بیرمان لەوە کردووە بەڵام ئەوە پێویستی بە پلانی وردتر دانیشین و بیری لێ بکەینەوە کە شتێکی بۆ ڕێک بخەین کە ئیمساڵ توانیمانە ڕۆژی پێنجشەممە بە بکەین بە پشوو هەوڵ هەوڵەدەین ساڵێتر ڕۆژی چوارشەممەشی بخەینە تەنیشت بۆی خەڵکی هەڵەبجە خۆی لەو سنووری هەڵەبجە لەو دوو ڕۆژە بێت و دوو ڕۆژەکەی تر جێ بێڵێ بۆ خەڵکی دەرەوەی هەڵەبجە. کاک ئومێد ئەندازیاری کشتوکاڵی زۆر سوپاس کاتمان گرتی زانیاری بەسوود و جوانت پێ باین. دەست خۆش بێ هەم بە ئێمە هەم بە بینەرانی کوردسات دەست خۆش زۆر سپاس بۆ تۆ دیارە سەحەر سەرکۆ بابەتی بە نێودەوڵەتیکردنی فیستیڤاڵی هەنار پارێزگاری هەڵەبجە نوخشە ناسیح ئاماژەی بەوە کرد لە مانگی یانزەوە واتە لەمڕۆ بەدواوە کە ئەمڕۆ کۆتایی بە فیستیڤاڵی هەنار دێت ئەم پرسە زۆر بە جدی کاری لەسەر دەکەن میوانەکەشم ئاماژەی بەوە کرد کە بە نێودەوڵەتیکردن پێویستی بە کۆمەڵێ هەنگاوی زۆر باش هەیە پلانیان هەیە لەسەر ئەو هەنگاوانە کار بکەن و پێشنیاری تایبەتی خۆیانیان هەیە لە لیژنەی باڵای فیستیڤاڵی هەنار و پاییزی هەڵەبجە. هەناری هەڵەبجە ئێستا فۆرمێکی جوانی ئابووری کۆمەڵایەتی بەخشیوە بە هەڵەبجە و فۆرمێکی گەشانەوە و زیندووبوونەوەی ئەم شارەی بەخشیوە بە تەواوی شارەکانی هەرێمی کوردستان و عێراق و دەرەوەش و بۆیە ئەم فۆرمە و ئەم فێستیڤاڵە کار لەسەر بەرفراوانکردنی زیاتری دەکرێت و کار لەسەر ڕێکخستنەوەی باشتری دەکرێت، بە بڕوای میوانان ئەمساڵ باشتر بوو لە دە ساڵی پێشوو، ئەکرێت ساڵی ئایندە پلانی تۆکمەتری بۆ دابنرێت لەمساڵ باشتر بێ و کار بکرێت بۆ ئەوەی کە لە ڕووی هاتوچۆوە ئەو فشارە گەورەی کە دروست دەبێت ساڵێکی دیکە ڕێگەی دیکە و جادەی چۆن ئەڵێ چلی و شەسی بۆ هەڵەبجە ئەگەر دروست بکرێت ئەو لۆدانە تا ئاستێکی زۆر باش کەم بکرێتەوە، بەڵام بە گشتی ئەمە نیشانەی زیندووبوونەوەی هەڵەبجەیە، ئەمە نیشانەی گەشانەوەیە و ئەمە نیشانەیەکە کە جێگای دڵخۆشییە، کۆمەڵێ کۆد بوون کە جێگای دڵخۆشی هیوای بەخشیوە بە هەڵەبجەیەکان کە بوونەتە بەرچاوی خواردنی ئۆرگانی و خواردنی خۆماڵی، ئێستا لە هەموو عێراقدا خەڵک بۆی دێت.